دەردی دڵی من زۆر گرانە دەردی دڵ دەردی دڵ لای تۆ ئاسانە دەردی دڵ. هەوڵ بدە بۆ جارێکی تر خۆت باشتر ئامادە بکەی پرۆڤەیەکی باشتر داوای لێبوردن ئەکەی. دڵم مەرە و دڵەی جاران ئێستا کەشە ناڵێنی دڵ مەرە و دڵەی جاران ئێستا کەشە ناڵێنی. هیوادارین بۆ جارێکی تر خۆت باشتر ئامادە بکەی داوای لێبوردن ئەکەی. غەریب و دەردەدارم دوور لە دایە و لە یارم. شەوی تاریک و بێدەنگی. باوەڕم خۆم هەبوو بەڕاستی بەڵام دیاری تر قسمەتەکە ئاوایە. گۆرانی گوتنیش بۆ یەکەم جار لەسەر شانۆ ئاسان نییە، سترێسی تێدایە، قەلەقی تێدایە. گوتیان مەحاوەلەی باشتر بکە و بەڕاستی جورئەتی دێ تۆزێک گەرنا هیچ کێشەم نییە. هیوادارم ئەو کەسەی کەوا شایستەی سەرکەوتنە هەر ئەو سەرکەوتن.